پێغەمبەری خوا علیه الصلاة والسلام فەرمووی إذا تبايعتم بالعينة ورضيتم بالزرع وأخذتم بأذناب البقر وتركتم الجهاد في سبيل الله سلط الله عليكم ذلا لن ينزعه حتى ترجعوا إلى دينكم. ئەگەر ئێوە بەم شێوازە بوون بەس دنیا تبايعتم بالعينة ڕیبا لە ناوتاندا بڵاو بۆ جۆرێکە لە جۆرەکانی کڕیار و فرۆشت کڕین و فرۆشتنی ڕیبەوی سوو ئەگەر معاملاتی سوو لە ناوتان بڵاو بۆوە کە چەندێک زۆرە ئێستا بە تایبەت لە مسلمانانێک کە لە ئەوروپا دەژین جا نەک هەر کورد کورد عەرەب هەرچی هەمووی لە فتوایەک دەگەڕێ ڕیباکەی بۆ حەڵاڵ کەیت بە دوای ئەوە دەگەڕێت چۆن بۆی حەڵاڵ کەیت. پێغەمبەری خوا علیه الصلاة دەفەرمێ کە ئێوە واتان لێ هات خەریکی ڕیبا بوون و هەر بە دوا دنیاوە بوون و واستان لە تێکۆشان لە پێناوی خوا هێنا تێکۆشان بە هەموو ماناکانی نەیفەرموو تەرەکتم القتال فەرمووی تەرەکتم الجهاد یعنی هیچ شتێک بۆ دینی خوا تێ ناکۆشی تۆ ئەوە خوای گەورە سلط الله علیکم ذلا خوای گەورە زەلیلیەکتان بەسەردا زاڵ دەکا ئەم زەلیلی ئەمڕۆ دەیبینین مسلمانان تیایدان بۆیە ئەو نیزامە وای کردووە ئینسانی مسوڵمان بۆتە موستەهلیکێکی تابع و بەس. ئێمە بەس ئەوەمان لەسەرە چاوەڕێکەین وڵاتانی غەرب چی تازە دەردەکەن بیکڕین، چ شتێکی تازە دەردەکەن بیخوێنینەوە، چ فلێمیکی تازەیە سەیری کەین، تەواو. هیچ ئینجازێکمان نییە، داهێنانێکمان نییە. ئێ خۆ خەلەل لە دینەکەمان نییە برام. خەلەل لەوەیە کە ئێمە ئاوا کراوین بە کۆیلە و عەبد و بەنج بووین و ئاگامان لە خۆمان نەماوە.